روزی چهارشنبه یکی مانگی دوانزه سالی 1948 گرکی صابون کرانی سلیمانی هدن دنیای منداله کی پر بهره دار سرچل ناوی ام منداله که لمالی با پیری لدائگ ده بی بلان با پیری بمناو رازی نابه و قبولی ناکه اما ناوی بی چون که پیوه ناوی کی آینی نیه لخیزانی که هجارو زحمت کش دا پرورده ده بی خوی و سیبراو خوشکیگ ده بین سر رای نخویندواری دایکی بالام زور لیزانانه هولی فیر کردن و خویندنوی داوه لگل مندالکانی هر لمنالی لاسایی اکترانی نو فلم جهانیکانی کردو توا مندالی خوی لم کولانه پر یادواریه لگل مندالانی هاوری بسر دباد. هنده عاشقی سینما دبی کواده که او دفل سر روژانهی که دایگی پیده ده تاکو لقتاب خانه صرفی بکاتو شتیگی پی بخوا بلام نیده خواردو به نهینی ده چوبو سینما. چاویکی لسر شاشه سینما و چاویکی شیل خور آوابون بو اوی زو بگره تو مالو و دایکی پی نزانه حزیشانو سینما والم منداله دکات وک پروفیسوری کی منالی لیهاتو با زرابینی کو شریطی کی نمایش سینما نیشانی مندالانی هاوری بداد. لسال 1957 که هشتا تمنی نو سالانه لگل هاوری منالی روف حسنی چیروگنوز پروژه کی خیالی سینمایی دادنین. دستو خطیکی جوانو رنگی سوردنوسن سینما اطلاس بو نمایشی فیلم دواتر لکولانده لسر دیواریک حالی دواسنو مندالانی گراک لی کودب نوا لوکات دا دو پولیسی اوکاتی حکومت عراق تیده پرنو دستگیری اندکات. چه اوی نسیه؟ پلیسکان نخویندوار بون و اندانا بو امنو سینا پوسترگی حزبی شعیه هر بویا لم تمنا بچوکه دخلینا جوری کی تسکو پیس کوکو او دست بکارده هد تا دواتر تیدگن اما تنها بانگشی خیالی دو مندالا بو سینمای که هر بونی نبو
هوراز و نشێویەکانی ژیان بەردەوامە و تەمەنیش لە هەڵکشان. لە ساڵی 1970 ژیانی هاوسەرگیری لەگەڵ ڕۆناک خان پێک دێنێت. بۆ یەکەم جار لە ساڵی 1969 چووە ناو ژیانی هونەری و لە شانۆگەری بڕیار و ئەنجام بەشدار دەبێت وەکو ئەکتەر. قۆناغەکانی خوێندنی لە شاری سلێمانی تەواو دەکات و توا قۆناغیش پەیمانگای مامۆستایان بوو هەر لە سلێمانی. لە ساڵی 1970 وەک مامۆستا لە یەکێک لە لادەکان بە ناوی کانی سارد وانەی وەرزش دەڵێتەوە. کوره وامون بسیم چه کام بدم؟ ام خسانه پولی نه هنی. دباشا. آگاه لخوبه. با کپوز خوار نکار. بسیتا. بلا بلا. بله. باش آگری و تیرت سیکش بله. تنکیه گاو بگرم کار. زور تلکنم. امش یار زور بسیتا. جنابی مفتیش او کار درامی بو که بو هوی ناسینی او و پیشوازی کی زوری لیکرا که با کارکتری شیرکو باشدار. شانو درامو بووە بەشێکی گرنگی ژیانی تا ئەم ساتەش بەشداری چەندین کاری شانۆیی و درامی کردووە. لە ساڵی 1968 مامۆستا قادر داوای مۆڵەتی کردنەوەی کۆمەڵی هونەر و وێژەی کوردی دەکات، بەڵام ئەم مۆڵەتە دوا دەکەوێت. لەبەر ئەوە دەبێتە ئەندام لە تیپی نواندنی سلێمانی و دڵیشی هەر لەلای کۆمەڵە دەمێنێتەوە. وەک خۆی دەڵێ تەنها کارێک کەلەی پەشیمانم ئەو کاتە بوو کە ئەندامی تیپی نواندن بووم. ئامادەکاری کرابوو بۆ کارێکی شانۆیی، بەڵام لەو کاتەدا کۆمەڵی هونەر و وێژەی کوردی مۆڵەت وەردەگرێت، دەست بەجێ پرۆڤی کارە شانۆییەکە بەجێ دەهێڵێ و پەیوەندی دەکات بە کۆمەڵە. لەبەر ئەوە کارە شانۆییەکە ناکات، هەر بۆیە تا ئێستاش پەشیمانە و دەڵێ خۆزگە کارە شانۆییەکەم تاو کرد بە. هەنگاوەکانی لە ئەکتەریەوە بەرەو دەرهێنەری دەڕوات و وەکو دەرهێنەر حەف کاری شانۆیی دەکات کە زۆربەیان دەنگدانەوەی بەرچاوی هەبووە، بەڵام لە بیرەوەریەکانی خۆی دەڵێت بیرم کردەوە دەرهێنەری کاری من نییە و کەسانی وای دەوێت تایبەت بن بەم بوارە، من ئەکتەرم و بە ئەکتەری ناسراوم و بە ئەکتەری دەمێنمەوە. جگە لە شانۆ ئەکتەرێکی بەتوانە و دیاری بواری دراما بوو. لە چەندین درامادا ڕۆڵی بەرچاوی هەبووە. لە دوای دروستبوون و دامەزراندنی حکومەتی هەرێمی کوردستان، پۆستی بەڕێوەبەری ڕۆشنبیری سلێمانی پێبەخشراوە تاکو کۆتایی ساڵی 2011 خانەنشین کرا. ئەمرۆڤە جوانی ژیانی لە دراما و شانۆدا بینیوە. هەنگاوەکانی بۆ ناو سینەما گرنگیەکی تری پێداوە و لە چەندین فیلمی سینەمایی بەهێز بەشدار بووە. یەکێک لەوانە ژانی گەل بوو. تام ساتە خاوەنی زیاتر لە 86 کاری هونەریە لە سینەما و شانۆ و دراما. مرۆڤ لە تابلۆیەک دەچێت کە لە سوچێکی ژووردا هەڵواسراوە. چیرۆکی هەر تابلۆیەک جۆرێکە. تابلۆی ئەم مرۆڤە هونەرمەندە پڕە لە سەرکەوتنی هونەری و ناوی بەمەزنی دەمێنێ. تابلۆیەک لە هەموو ڕۆڵەکانیدا گەورەیی تێدا بەدی دەکرێ و چاوەکانی زۆر وشەی لە خۆدا هەڵگرتووە. تابلۆی هونەرمەندی نیشتیمان عەبدولی حەمەجوان.